هەموو شتێکتان بان کردووە؟ هەموو شتێک. هەموو شتێک. ببوورە قوربان، تۆ لەوە دڵنیایەوە باشترین ڕێگایە. بۆچی ئێمە تەنها چاکی نەبینی؟ چونکە براسا بیمەشکەکەی من ئەو سەگەی کوشت. وە سەیارەیەکی دزی. سەیارەیەک کە ئێستا لە لیستی مولکەکانی ئێمەدایە. واتە خەریکە لەبەر سەیارەیەک هەموو شتێکمان لەبیرە چێ؟ ئەوە سەیارەیەش یاسایی نییە. ئەوە سەیارەکەی جۆن ویکە. ئەها، باشە، بۆچی ئێمە سەیارەکە نەدەینەوە؟ ئەو براساکەمی کۆشت. وە براکەشم، وە چەند کەس لە پیاوەکانیشم. تەنها لەبەر خاتی سەیارەکەی، لەبەر بەسکە سەگێک. وازانی ئێستا ئیتر ئەتوانێت دەسەڵ بگرێ؟ ها؟ قوربان، ئەو تەنها یەک کەسە. بۆچی لە ناوی نەبین؟ جۆن ویک، ئەو پیاوێکە بە ئاسانی کۆنترۆڵ ناکرێ. سەری لە هەموو شتێک دەرەچێ. ئەو زۆر لە مرۆڤێک زیاترە. ئەو بە یەک جار سێ نەفەری لەیانێشی خواردنەوەی شەوان کوشت. بە یەک جارە نازانم ئەوم بیست. تەنها بە قەڵەمێک ئەو سیانەی کوشت. چی ئەتوانێ کارێکی وا بکا؟ متمانەم بە تۆ هەیە کە داستانەکان دەربارەی ئەو پیاوە بیستی. ئەگەر بێت و هەرچیەک بێن، کێشەیەکی زۆر دروستەکە. بەڵێ. سەیارەکەی من لای تۆیە. شەیتانەکە. ئەوە تاوە نەفرەتی لێرەیە. تۆ چۆن نەتوانی بێپرس بێتی ئێرە؟ بەرژەوەندی پێم بڵێ کەسێکی وەکو تۆ ئەزانێ بەرژەوەندی چییە؟ بەڵێ، بۆچی نازانێ؟ بەرژەوەندی چێژ دەخانیشی مونەکەت وەرگرە. بەڕێز ویک.